ئەمسار وەکو ڕێکارەکانی خۆپاراستن ئەم کەمپەینەمان وەلا ناوە ناچارین ئیتر لە ڕێگای ڕاگەاندنەکە وەکو ڕاگەاندنیش بەڕاستی ڕۆڵێکی زۆر گەورەیان هەیە کە ئەم مانگە بەردەوام جەخت لەسەر ئەم ڕێنمایانە بکەنەوەکەوە دایک و باوچێک پێویستە بیزانێ و هەروەها ئەم مانگە کە بە مانگی ئاڵتونی مناڵ ناسراوە و ئەم ڕێبوونەیان ئەم نیشانە هێمایە کە نیشانی ئەوەیە کە ئەو مناڵانە بەڕاستی ئاڵتونن ئێمە دەبێ ئاگامان لێیان بێ ئێمە دەبێ وەکو کۆمەڵگا ئاوڕێکی زیدیدران لێ بدەینەوە چونکە بەڕاستی زۆر پێویستیان بە هاوکاری ئێمەیە پێویستیان بە ئێمەیە لەو حانەی کە دەبینی ئەم هەموو تابلۆیانە ئەم تابلۆیانە هەموو دەستکردی مناڵەکانە چونکە کاتێکی زۆریان هەیە و مناڵانە لە ناو نەخۆشخانە و ئێمانە نامێ دەمانەوە کاتێکی زۆر خۆش بەسەر بەرن. ئێمە هاتوین ئەم ئیشەمان ڕێخستووە ئەم بۆم چالاکیانەوە ڕۆژانە لە نەخۆشخانەی هیوە خەریکین لەگەڵ مناڵەکان ئیشەکەین کارەکەین لەبەر ئەوەی کە پێیان بسەلمێنین کە ئێوە کە ئەم نەخۆشیەتان هەیە بەڵام ژیان تەواو نەبووە شێرپەنجە یەکسان نیە لەگەڵ تەواوبوونی ژیان. سێ بنەماڵەی ناچوونە بۆ شاری جوانی مەریوان بۆ دیتن و بۆ گەشتیاری ئەڵبەتە بەهۆی ئەوەی کە ماوەی چەند مانجێک بوو بەهۆی نەخۆشی و پەتای کۆڕۆنا کە ئینشەڵای هیوادارین کە ئەو پەتایە لەسەر بەشەریەت و لەسەر جیهان دەسێت دیار بوو نەمانتوانی کە گەشت و گوزار بکەین و بچین بۆ دیدنی. دەریاچەی زرێبار زیباییەکی خاصی هەست کە ئەوم جەزبی خۆیەکە چون تەبیعیە و خیلی جاذبەیە. بعد چی ئەم چەندین ساڵە کە من خۆم هەلە بیرما 6 یا 7 دەفە هاتین و هەر باریش سەرمان لە دەریاچەی زرێبار داوە و خاطری ئەو جاذبە کە هەستی و ئەوم جەزبی خۆیەکە واقعا تەبیعیە و خیلی زیباست. We're playing here from kind of month or something like this. We played on the street something from classical music or even popular, but just everything is arranged by us, like for violin and guitar. So it's kind of unique pieces. I'm a student of cello. I play cello 14 years. I've just finished second year in Warsaw of music college. I will continue studies in Zurich. So now during the summer, during the break between studies, I play on the cello on the streets to bring people some music, I hope so, some good music. And I try to play different types of music, beginning from Bach up to Avicii, Wake Me Up.